سڵاوتان لێبێت و ئەم کاتتان باش ئەزیزان و خۆشەویستان. خۆشحاڵ و ئاسوودەم جارێکی تر لە پڕۆگرامی لەگەڵ پەیمان بەێوەی ئەزیز شاد دەبمەوە. هەڵبەت ئەمجارە گەنجێکی شاری کەرکوک میوانمە، نە شاعیرە نە گۆرانیبێژ. یەکێکە لەو گەنجە دیار و بەهرەمەندانەی شاری کەرکوک کە جێ دەستی دیارە و ساڵانێکە خزمەتی هونەر دەکات. هەڵبەت ئەوەی کە من باسی دەکەم هونەرمەندی ئەزیز دیار ئازادە کە عاسفی چەند ئالەتێکە کە ئەمڕۆ لەم پرۆگرامە چەندین عەسفی جوانمان بۆ دەکات. ئەمێ بچمە لای خۆی سەرەتا ناساندنێ بکەین، هەڵبەت بەشی خۆی بینەری تایبەتی خۆی هەیە، خەڵک دەیناسێت، بەڵام جوانتر وایە لە دەستپێکی پرۆگرامە پێناسەیەکی بۆ بکەین. ئەم کاتت باش کاک دیار گیان، سڵاوت لێبێ. زۆر دڵخۆشم کە قبوڵت کرد لە پرۆگرامەکە بەشدار بی. زۆر زۆر سپاس بۆ ئێوەش، سپاس بۆ ئەو میوانداریە، سپاس بۆ ئەو ستافە جوانی کەناڵی کەرکوک بۆ میوانداری بۆم بەرنامە تایبەتی لەگەڵ بەڕێزتان. سپاس بۆ ئامادەبوونت، سپاس بۆ تۆ. ئەمەوێ سەرەتا هەڵبەت تۆ بە شێوەیەکی باش ناسراوی، بەڵام هەر جوانتر وایە پێناسەیەک بکەین بزانین لە کەیەوە دەستی یاوەتە ئەم ئالەتانە، ئەمە حەزێک بوو لە ناخی خۆت ئەکادیمیەن فێر بوو یا خۆڕسکیە؟ بەڵێ، ناوم دیار ئازاد، لە دایکبووی شاری کەرکوک. من لە ساڵانی 2006 و 2007ەوە لە منداڵیەوە خولیای ئەوەم هەبوو، چۆڵی گوێی مۆسیقام هەبوو، گوێگرێکی زۆر باش بووم بۆ گۆرانی و مۆسیقای و با بڵین مناڵیەوە. دواتر لە ساڵانی 2006 و 7 حەزم بە ئامێری ساز کرد، دەستم کرد بە ژەنینی ئامێری ساز یاخود فێربوونی ئامێری ساز. سەرەتا بە شێوازێکی ئەکادیمی نەبوو بڵێ وەکو پەیمانگا و زانکۆوانە بخوێنم، بەڵام لەگەڵ کۆمەڵێ هونەرمەند و کۆمەڵێ مامۆستای زۆر ئازیز لەم شارە و لە شارەکانی کە توانیم ینی کۆمەڵێ هینەکانی مۆسیقا ببڕم، وەکو ناسینی دەنگەکان و مەقامات و جۆرە. بەڵێ، لەسەر هەردوو ئامێرەکە، چونکە من خۆشم ساز و ئامێری قانون و ئامێری ساز، بەڵێ هەردووکی ئامێری ژێداری ژێدارن. چۆن دەستیایە ساز؟ چۆن سازت هەڵبژارد؟ چۆن ئەم ژێدارانەت هەڵبژارد؟ بۆ نمونە نەچووی بۆ شتێکی دیکە، نەچووی بۆ ئالەتێکی دیکە؟ بەڵێ، خۆی هەموو ئینسانێک ینی کە ئەچێتە ناو مۆسیقاوە زیاتر ئەبێ دانەیەک هەڵبژێرێ، ینی چ ئامێرە فودارەکان بێ یاخود ئامێری ئیقاعی بێت وەکو تەپڵ و دەف و درامس و ڕق و ئەوانە، یاخود ئامێری ژێداری. ئیتر ئامێری ژێداری عودە، کەمانە، ساز، گیتار، یعنی هەر ئامێرێک کە ژێ هەبێ پێوترێ ژێداری. من بەڕاستی زیاتر لە ژێدارەکەی خۆم بینیەوە، یعنی وەکو حەز و وەکو بڵێ زیاتر تێکەڵی ڕۆحم بوو ئامێری ژێداری بوو. و ئامێری سازیش ئەتوانی بڵێ ئامێرێکی زیاتر وەک سنەتیە، ئامێرێکی ڕۆحیە، بۆیە لە سەرەتاوە دەستم کردە فێربوونی ئامێری ساز. زۆر باشە، کەواتە پێشەوەی بچینە ناو گفتوگۆی قوڵترەوە، با گوێمان لە پارچەیەک میوزیک بێ بەم سازەی دەستت. ئەی دەست خۆش بژی. بژی زۆر زۆر ئەمە چەند سپاس. گۆرانی بوو چی و چی تێکەڵ بوو ئەم عەزفە؟ ئەمە هەر گۆرانیەکی فۆلکلۆری کوردیە باشە، شلێرەوە شلێرە. بەڵێ ئیتر لەگەڵ پارچەیەک مەقامی بەیات عەزفم جوانە کرد. زۆر بژی جوانە. زۆر زۆر سپاس. هەندێک جار میوزیک وەکو دەگوترێ قسە دەکات یان قسەی دڵت ئەکات یان هەندێک جار بۆ نمونەی گوێمان لێ بووە بە ئالەتی بۆ کەمان لە دوورەوە وەکو بڵێ قسەی پێکراوە. ڕاست ڕاست. بە نەوعێ لە نەوعەکان کاتێ عەزف ئەکرێ وەکو بڵێ قسەیەک ئەکات. بەڵێ. چۆن هەستی ناخت قسەی دڵت ئەڕژیتە سەر ئەم ئالەتانە ئەمە تا چەند وات لێکا کاتێک کە تووڕەی کە پەستی کە بێتاقەتی نەخت بەتاڵە بێتەوە لە کاتی ئەم ژەنینەیە؟ دیارە ئەوە چۆنەڵی وەکو پەیوەندیەکی ڕۆحیە بینی ئەو ژەنیارە و ئامێرەکەی و تۆ تا زیاتر ئامێرەکەت پێ بێت تا زیاتر ڕاهێنانی زیاتر بکەیت تا زیاتر ئامێرەکە بەکاربێنی دیارە زیاتر قوڵ دەبیتەوە لە ئامێرەکەی دیارە زیاتر تێگەیشتنێک دروست دەبێت بۆیە کۆمەڵێک هەست و ئین دروست دەبێت کە ئەوە بە چۆنەڵی بە ممارەسەیەکی زۆر زۆر باشە بێت. تقریبی چەند ساڵێک ئەبێت تۆ عەزفەکەی وتێ لە ساڵی 2000 و من لە 2006 حوتەوە دەستم کرد بە ئامێری ساز بەڵام ئیتر چۆنڵی کە ساڵی 2014 چوومە سەر ئامێری قانون چەند ساڵ بووی؟ ئەو کات تقریبا 16 ساڵ بووم لە 2006 حەزم لێ بۆ دەستم پێ کردووە. بەڵێ. دواتر چۆن قۆناغەکانی ژیانت تێپەڕان دەستت پێکرد هەتاوەکو ئێستاش هەر خۆڕسکی یان حەزت لێ بوو فێربووی یان دواتر هەوڵیا بچیتە قۆناغێکەوە بچیتە پەیمانگاوە فێربووی؟ نەچوومە پەیمانگاوە گوتم لەبەر ئەوەی تەمەن و شتەکە ڕێی پێ نەداین و ئەوانە بەڵام ساڵی 2014 کە دەسم کرد بە ئامێری قانون ئیتر ئەتوانم بڵێم تۆزێ دوور کەوتمەوە لە ئامێری ساز. وەکو ڕاهێنان ئیهمالت کرد ئەڵێ تازە هات کۆنە خەڵات. ئا بزەبت یانی ئیهمال کردنی نا بۆ جۆرە بەڵام لە ڕووی تەمرینەوە لە ڕووی ڕاهێنانەوە تۆزێ چۆنەڵی کاتم زیاتر بەخشی بە قانون باشە ئەگەر ئێستا داوای پارچێکی ترکەین چیمان پێشکەشەکەی؟ هەر دوو گۆرانی فۆلکلۆری دانێکیان لۆرکێ و لۆرکێ لەگەڵ دانەی کەشە میکسێکی هەردووکی باش باکەمان لێبێ. بژی دەست خۆش. هەر بژیت دەست و پەنجەت هەمیشە ڕەنگین بێت گوڵ بگرێت ئینشاءاللە. پێم بڵێ کەس لە خانەوادەکەت هونەریە؟ کەسی تر هەیە عازف بێت دەنگخۆشێکتان تیابێ هونەرمەندێک؟ بەڵێ من دوو خاڵم هەبوو یەکیان ژەنیاری ئامێری سایزەر بوو کیبۆرد و خاڵی کەشم با بڵێن هەم ژەنیاری ئامێری ژێدارەکان و هەم گۆرانی بێژ بوو بەڵام ئێستا دوور بەڵێ ئێستا دوور کەوتوەتەوە دوور کەوتونەتەوە یەکیان بەردەوامە لە کاری سایزەر ئێستا لەو ئەوروپایە بەڵام ئەو خاڵی کەم زیاتر وەکو ژەنیار و بەردەوامە ئەویش لە ژەنین و ئەوانەیە بەڵام لە گۆرانی وتنا تۆزێ دوور کەوتووە ئیتر ئەوان کاریگەریان زۆر زۆر هەبوو بەسەر منە من مناڵ لەگەڵ ئەوانە ڕۆشتمی ترە چوینە ماڵی ئەوان و ئامێریان هەبوو ینی ئەوانە زۆر زۆر هەڵهێناوە ئەوانە بەتاکیت دەنگت خۆش نییە بۆ گۆرانی؟ من نەوەڵا بۆ قسەکردن دەنگم خۆش نییە. نا سەوت ئاواهی بۆ بۆ گۆرانی وتن نەوەڵا تاقیم نەکردۆتەوە. کێ ناڵێ دەنگت خۆش نییە بەس خۆت نازانی؟ وڵی بۆ بەرنامەیەکی کە ئیشەڵا هەوڵی بۆین. ناخۆ ناڵم گۆرانیم بۆ بڵێ. نا مەبەستم وەیە ئەڵێ تاقیم تاقیم نەکردۆتەوە. تاقی بکەرەوە ڕەنگە دەنگیشت خۆش بێ بۆ نا ڕەنگە ئەو بەهرەیەشت هەبێ بۆ بۆ ماوەی ناخاڵت گۆرانی بێژ نەبووە دەنگ خۆش نەبووە باشە خوشک و برا. نا وەکو با بڵێن دوورن لە موزیکەوە جۆگرن بەڵام بڵێ ژەنیاری جیاواز هاندەریشتن یان هیچ کەسێک دژی ئەوە نەبوو تۆ دەستێتە ئەم ئالەتانە هیچ کەسێک پاڵپشتێکی زۆر زۆرم بینی لە ماڵەوە با بڵێن. هەر بژی جوانە ئەگەر پاڵپشتی نەبێت چی کچ بی چی کوڕ بی کە بوارێکت هەڵبژارد ئەگەر کەسی یەکەم کە خێزانەکەی خۆتە پاڵپشت نەبن هەڵبەت ناتوانانی بەردەوام بیت دەست خۆش بێ هەر بژیت پرۆگرامەکەم دوو پارتە هەڵبەت جەنابیشت دوو ئالەتی پێیە ئەمڕۆ ناکرێت تەنیا گرنگی بە یەکێکیان بین لە پارتی دومی پرۆگرامەکەیە بە ئالەتێکی تر عەزفی جوانترتان پێشکەش دەکەین. ئەی دەست خۆش هەر بژیت. زۆر زۆر سپاس. ئەزیزان دووبارە سڵاو لە پارتی دوایین پرۆگرامەکەمان بە ئالەتی قانون لەگەڵتان بەردەوام بین لەگەڵ کاک دیار. کاک دیار گیان زۆر زۆر جوانە ژەنی. زۆر سپاس. هەڵبەت هەر ئالەتە و تایبەتمەندی خۆی هەیە کە دانیشی گوێی لێ ئەگری وا هەستەکەی ئەمە تایبەتترینیانە. ڕاستە. هەڵبەت هەر ئالەتە و وەکو وتم تایبەتمەندی خۆی هەیە. پێم بڵێ تایبەتمەندی قانون لای تۆ چییە؟ ئەوەندەی شارەزاییت هەبێ بۆچی ئەم ئالەتە ناوی لێنراوە قانون؟ خۆی وەکو ناوەکەی ئامێرێکی زۆر زۆر کۆنە تەبان قانون لە سەردەمی دوای سۆمەرەکانەوە لە ئالەتی harp یاخود قیتارەیان پێوت ئەو با بڵێن لەو عایلەیەوە وەرگیراوە لەو هینی قیتارەوە ئیتر لە کۆنەوە با بڵێن هەر کە ناوی هاتووە بە هەموو زمانەکان تەقریبەن لە زمانی عەرەبیە لە فارسا لە تورکا هەر پێڵێن قانون بەڵێ. دروستە. تەبعەن ئامێرێکی دەنگی زۆر زۆر ینی ڕاتەکێشێ سەوتی هینە مەودای زۆر زۆر کراوەیە لە ڕووی مەقاماتەوە لە ڕووی ینی مۆسیقای جیهانیەوە لە ڕووی ئارپێچەوە لە ڕووی کۆمەڵی scale ەکانی مۆسیقا ئەتوانی بڵێ هەمووی تیا یعنی ئێستا چۆن ئامێری پیانۆمان هەیە قانون ئەتوانی بڵێ وەکو پیانۆیەکی شەرقیە لە ناو تیپا لە ناو مۆسیقای عەربیە. دروستە. تەلەکانی چەند تەلن؟ خۆی ئەمە هەر سێ تەڵ و بە تۆنێک حسابە. تۆنێک باشە. ئەیزانیانەوێ بیژمێرین. نانا ئەیزانم. ئەمەیان 26 تەڵە با بڵێین. هەر تەڵی سێدانەیە. هەر تەڵی سێدانەیە بزەبت. واتا چەنەکە؟ 78. لە بیرکاری خراپم. ئەمەیان 78 تەڵە. 78 تەڵ. فێربوون لەمە قورسە؟ ئەوەشیان پێستە ئەو پارچە سپی ئەگەر لە کامیراوە دیار بێت باشە ئیتر ئەوەندەی بینیم تۆ لێرەیە ئیشت کرد بەشی دواوەی ئیشی لێ ئەکرێ ئەو بەشەی ئەخیری ئێرە نا هیچ هیچ دڵنێکیشی نییە ئەو دەنگێ ئەو تەموجیریە ئەوە من لە پیانەیە هەر پیانم بەردەست کرد لەم سەر بۆ سەرێگرم ئاوی پیاکەم ئیشی قانون زیاتر ئێرە منداڵەکانە با بڵێن بەرزەکەی دایەگری چارەگە تۆن و نیو تۆن و ئەوانەیە شتی زۆر زۆری تایە فێربوون لەمە قورسە؟ بەڕای من فێربوون لە ئامێری مۆسیقا ینی ڕەنگە ئامێر تا ئامێر قورسی و ئەوەی تیاابێ بەڵام بە شێوازی گشتی ینی ئەگەر مرۆڤ هەوڵ و ماندووبوونی خۆی دانێ بۆ ئامێرەکە هیچ قورسایەکی تیا نییە دروستە کاک دیار ساڵانێکی زۆرە خەریکی ئەم ئالەتانەی خاوەنی بەرهەمی خۆتی یان تەنیا بەرهەمەکانی دیکە ئەژەنی تا چەند گرنگە هونەرمەند ئەگەر تەنیا ژەنیار بێت نەک هەر گۆرانی بێژ ئەلبومێکی تایبەت بەخۆی هەبێ ساڵانە چوزانم لە ساڵەکە چەند بەرهەمێکت هەبێ تۆزە باسی ئەوە بکە خاوەنی چەند بەرهەمی خۆتی. وایە بە تاکید ئەوە زۆر زۆر پرسیارێکی جوانە زۆر زۆریش گرنگە بۆ هەموو ینی میوزیک ژەنێ وەک بڵێ ئەرکی سەرشانێتی ینی کە ئەویش هەستێ مەسەن کە لەم سەردەمەیە ئێمە بتوانین کللتوری خۆمان بپارێزین ئەویش بە کۆمەڵێک مۆسیقا و کۆمەڵێک گۆرانی زۆر زۆر باش هەیە کە لە سەردەمێک کاوتراون ڕەنگە ئەو کاتە تۆمارگاکان بە شێوازی باش نەبوو بێ یاخود بۆ quality ە نەبێ یان لەسەر ینی هەر زروفوینێکا بێ یاخود کۆمەڵێک هونەرمەندە گەورەکانە بینینی ینی یا لە بەغدا تۆماریان کردووە یا لە وڵاتی ئێران ئێمە بتوانین بە شێوازێکی نوێ ئەو مۆسیقایانە تازە بکەینەوە و من هەوڵیشم داوە ئیشێکی مامۆسای گەورە علی مەردان گۆرانی کۆڵان بە کۆڵان بە شێوازێکی تازە دابەشی مۆسیقامان بۆی کرد و ئەوە وەکو کلیپ بڵاوم کردوێتەوە باشە تەنیا بە میوزیک یان سەوتە کۆنەکە هێن گۆرانی تەنها بە میوزیک تەنها بە میوزیک بۆ ئەوەی ئەو نەوەی کە دەرئەکەوێ یاخود دوای ئێمە بۆی بزانێت کللتوری خۆیانی چکە زۆر زۆر گرنگە بۆ هەموو نەتەوەیەک ینی کللتوری خۆی بزانێت و هونەریش ڕۆڵێکی بەرچاوی هەیە لەو بوارەیە لە هەموو لە سەرتاسەری جیهان. تۆ کە گوێت لە نەوعە tempo یەک ئیقاعێک ئەبێت تۆ ئەزانی ئەوە مەسەلەن ڕێک هی فلان وڵاتە مەسەلەن وە نییە بۆیە ئەو کللتورەیە وای کردو ئەو ئیقاعە ناسنامی ئەو وڵاتە بێ ئێمە لە کەرکک بەڕاستی کۆمەڵێ مەقام و کۆمەڵێ کەرکک هەر لانکەی مەقاماتە هەر هونەرمەندێک لە هەر بوارێکا بێ بەرهەمێکی نەبێت سەبارەت بە مەقامات. ڕاستە ئینجا بۆیە من وەکو مەقامات ئەلبومێکی قانونم بڵاو کردەوە تاکژەنیە کە هەمووی بەس مەقاماتە نۆ track ە هەموو مەقامەکانی تایە حیجاز و سێگا و عەجەم و ینی بەیات و سەبا ئەوانی تایە ئەوە لە سەرەتای ئەم ساڵە بڵاوم کردەوە کە تایبەت بوو بە ئامێری قانون تاکژەنی بەس مەقامات باشە. گۆرانیەک کە تازە بڵاوبێتەوە ئەلبومێک کە تازە بڵاوبێتەوە هەڵبەت ئەو گۆرانی بێژە هەوادارێکی خۆی هەیە ئیتر لە ڕادیۆ بێ لە TV بێ لە social media بێ بەرگێ و بەرچاومان ئەکەوێت. تایپێکی جیاواز و تایبەت هەیە تایبەت بەس گوێ لە میوزیک بگرن یا ئێمە تەنیا لە کاتی کە ئەمانەی هادئ بینەوە ئەیخەینە سەر میوزیکێکی relax بۆی relax ببینەوە تا چەند با بڵێین گەرم و گوڕێک هەبوو بە دەمەوە هاتنی ئەلبوومەکەی تۆ کە بڵاوت کردەوە گوێگرێکی باشی هەبوو لە ئاستی چاوەڕوانی خۆت بوو؟ بەڵێ دیارە لەم ڕۆژەیە بەهۆی social media وە تۆ ئەلبوم کە بڵاوکەی تۆ تەنها بێ لە page ە فەرمیەکانی خۆتەوە یاخود لە channel ی یوتیوبەکەی خۆتەوە. لەبەرەوەی ئێمە بە شێوازێک ئێستا ئەوە بەردەست نییە بڵێ ئەیکەمە سەر سیدی و یاخود بە original وانە بەڵام لەگەڵ ئەوەشدا بینەرێکی زۆر زۆری هەبوو لە تۆڕە کۆمەڵایەتەکان و هەروە لە یوتیوبی خۆم و زۆر ینی زۆر کەسانێک داوایان کرد کە لای خۆیان download یان کردو و بەردەوام گوێی لێگرن. copyright ی نەخستۆتە سەر؟ copyright ی لەسەر نییە نا. باشە بکرێت یان نەکرێت تۆ هەستەکەی بۆ بۆ نمونە بەرهەمێک copyright ی لەسەر بێت؟ خۆی بە تەئکید زۆر زۆر باشە بەڵام من نەم کردووە لەبەرەوەی بۆی کۆمەڵێک شوێن هەیە مەسەلەن کە داوایان کردووە سوودی لێ ببینن. سوودی لێ بینن مەسەلەن کەناڵەکان یاخود کۆمەڵی ڕادیۆ ئەوانەیە بۆ بەرنامە و شت ویستویانە بۆ بەرنامەی شعری لەبەرەوەی مەقاماتە وتمە کێشە نییە ینی ئەوە وەکو چکە ئێمە ئەو کارمان کردو بووی خزمەت بگەێنی ڕاستە دەستەکان خۆش بە باگومان لە پارچە میوزیکێکی تر بێت. زۆر باش. ئاماژەی پێکە یا دواتر باسی لێوە بکەین؟ هەر مۆسیقایەکی گۆرانێکی کوردیە بە ئامێری قانونیشن. فەرموو. بژیت دەست خۆش زۆر جوان ئەوەندە جوان عەسفێکەی هەستەکەین چاوەڕێکین دەنگەکەش لەگەڵی بڕوات و هەستەکەی ڕێک میوزیکی گۆرانیەکەی گوێ لێ بێتەوە. کاک دیار هەڵبەت ئەمە نەک دووبارە و دەبارە و هەزاربارەیە هەمیشە ئەوترێتەوە ئێمەش باسی لێوە ئەکەین هونەر نەبووەتە سەرچاوی بژێوی بۆ هیچ هونەرمەندێک. ئەکرێت لەم دوایانە تۆزێ گۆڕانکاری بەسەردا هاتبێ بەهۆی کۆمەڵێک دانیشتن و شەو ئاهەنگ و live music ەوە. ئەم live music ە تا چەند ئێوەشی گرتۆتەوە وەکو ژەنیار بە تەنها ژەنین نەک لەگەڵ هونەرمەندێک لەگەڵ live music ا نێوانت چۆنە؟ بەڵێ ئێمە دیارە لە کەرکوک ئێمە گروپێکمان هەیە پێنج ژەنیارین لەو گروپەیە ئێمە زۆربەی live ەکانمان تەنها مۆسیقایە تەنها مۆسیقا زیاتر ئەو شوێنانە چۆنیان چین بۆ نمونە ڕێستۆرانتن کافێ لەبەر ئێمە لە کەرکوک بەس ئەو دووینەمان هەیە ڕێستۆرانت و کافێ باشە و زۆربەی کات توانم بڵێم 90 دەرسەدی live ەکانمان کە کردومانە تەنها مۆسیقا بوو. تەنها مۆسیقا گوێگرێکی باشیشی هەیە. زۆر زۆر باشمان هەبوو و شوێنەکان هەبوو ینی شوێنی وا هەبوو ئێمە بەردەوام بووینە ینی هەفتانە ئێمە لەو شوێنە بووینە ماوەی چوار مانگ شوێن هەبوو مەسەن لە کاتی ڕەمەزانە ئێمە بەس مۆسیقای ڕەمەزانی و ئیلاهیات و ئەوانەمان ژەنیوە. مۆسیقای ڕەمەزانی جیاوازی هەیە لەگەڵ مۆسیقاکانی تر؟ جیاوازیەکەی ئەوەیە پێ وترێ ئیلاهیات یانی لەسەر ئەتوانم بڵێم چەند مەقامێک یانی زیاتر خۆیەگرێتەوە یاخود ئیقاعەکانی تۆزێ ئیقاعی وەکوڵی ڕوحانی و ئەوانەیە. چییە؟ ئەتوانی یەک پارچەی زۆر کورت بۆ ئەوەی تێبگەین ئێمەش ئەو جیاوازیە ببینین؟ okay بۆ نمونە. ئەو شێوازێکی ئاوها ینی بۆ نمونە دەست خۆش هەر بژی زیاتر گەڕاینەوە ڕمانگی ڕەمەزانی پیرۆز. ینی ئەتگەڕێنێتەوە بۆ ئەو کاتە ینی ئەو ئیتر ئەو شتە وەکوتب ئیلاهیات و ئەوانە ڕاستە ئەتوان بڵێم تقریبا زیاتر لە مەقامی هوزام و سێگا ئەوانەیە حەسر کراوە یاخود سەبا ینی دروستە زیاتر live music ەکانتان هەر لە کەرکووکە هەڵتان ناوە بچنە شارەکانی تر لەگەڵ شوێنەکانی دیکە contact تان هەبێت؟ وەکو وەکو گروپ تەنها لە کەرکووک و با بڵێ لە کەرکوک کردومانە وەکو گروپ باشە وەکو live باشە بەڵام وەکو ئاستی هەرکەس و شخصی خۆی ئەوە مەسەلەن ڕۆشتوین ئێمە بۆ شارەکانی کەش بەتەنها live ت کردووە بەڵێ شارەکانی بۆ live ینی لەگەڵ پرۆگرام لەگەڵ گروپ و شتی ترا بڵێ بە تاکید بۆ پرۆگرام وارە ڕۆشتین بۆ شارەکانی تر باشە بەس وەکو live music شوێنەکان ینی وەکو وەکو شخصی زۆربەی ژەنیارەکانمان ڕۆشتون بەس وەکو گروپ نا وەکو گروپ بەشداریمان کردووە لە بەغدا لە هەولێر بەڵام لە کۆنسێرت. کۆنسێرت یاخود کۆنسێرتی گۆرانی؟ بەڵێ. باشە ویستم باسی ئەوە بکەم کۆنسێرتی گۆرانیمان هەیە کۆڕی شیعریمان هەیە کۆنسێرتی تایبەت بە میوزیک هەیە یان ئەگەر بکرێت ئاستی تێگەشتن و ڕۆشنبیری و گوێگرتنمان بۆ میوزیک ئەوەندە باشە کە بە تەنها بچین گوێ لە میوزیک بگرین بەس بەبێ گۆرانی؟ بە تەئکید لەبەر ئەوەی ئێمە کە ئەڕۆی بۆ کاتێک ئەڕۆی بۆ کۆنسێرتی گۆرانی بە تەئکید تیپێکی مۆسیقای لەگەڵە وایە بۆیە بۆ کۆنسێرتی مۆسیقاش بە هەمان شێوە لەم شارەیە یاخود لە شارەکانی کە کراوە تایبەت بەس بە مۆسیقا و ئامادەبوانێکی زۆر زۆر باشە بۆ لە کەرکووکیش بە هەمان شێوە من خۆم ینی لەگەڵ مامۆسا عمەرا کۆنسێرتمان کردو تەنها بەس مۆسیقا لە کتێبخانە یاخود لە شوێنێکە لە کەنیسە و شتا جاروایە ئەومان کردووە خەڵکێکی زۆر زۆر باش هاتووە و من دایمە وتومە ینی تۆ لە کۆنسێرتی مۆسیقا ینی ئەگەر هۆڵێکی 500 کەسی بێ 100 کەس گوێت لە شوێنێکی بچووکابی کە 100 کەس گوێت لێ بگرێت لەوە باشترە 500 بێت وەک بڵێ حەزی لێ نەبێ یا دروست تەنانەت ئەگەر یەک کەسیش دانیشت ئەگەر لە کۆی 500 کەسا یەک کەسیش دانیشتەوە مادام گوێگرێکی تایبەتە هاتووە ئێمە لە کەرکووک یانی گوێگرێکی زۆر زۆر باشی مۆسیقامان هەیە. کەرکووک شارێکی زۆر هونەریە. بەڵام بەداخەوە فەرامۆش کراوە، لایەنەکانی دیکە زۆر زاڵترن بەسەریا دەنا لە کاتی نمایشکردنی فیلمێک، لە کاتی ئەنجامدانی کۆنسێرتێک، فستیڤاڵێک، ئەو کاتە بۆت دەرەکەوێت کە خەڵکەکەی چەند تامەزرۆی ئەم کارە هونەریانن کە لەم شارەیا بکرێت، بەڵام بەداخەوە پەراوێز خراوە. هەڵبەت کاری ئێمەی گەنج و چالاکوانەکان یاخود هونەرمەندەکانە کە جارێکی تر بە میوزیک، بە بەرهەمەکان، بە گۆرانی، بە فستیڤاڵ، بە چالاکی ڕۆح بکرێتەوە بەری ئەم شارە جوانەیە. مادام باسی ئەوەمان کرد کە هونەر بژێوی ژیان دابین ناکا بە تەنیا، هەڵبەت زۆربەی هەرە زۆری هونەرمەندەکان کارێکی دیکەشیان هەیە. میوزیک تەنیا یاخود هونەر حەز و خولیایە بە کارێکی سەرەکیت هەبێت، تۆ لە پاڵ ئەوەیە کاری فۆتۆگرافی دەکەیت. فۆتۆگرافیش هەمان شێوە هەر ئەگەڕێتەوە بۆ خولیا و حەزی کارێکی هونەری هەڵبەت. ئەمانە چۆن بەیەکەوە بەستۆتەوە؟ چۆن فێری ئەوەیان بوویت؟ چۆن دەستیایە کامێرا؟ ئەوەشیان ساڵی 2009 دەبوو با بڵێن سەرەتای تر کامیرەیەکم کڕی، سەرەتا ڕسمی سروشت و ئەوانەمە گرت، گوڵ و ئایترە چویتە باخچەیەک و چویتە شوێنی کۆن گەڕەکە کۆنەکان بۆ ڕسم گرتن. دواتر کامیری باشترم کڕی و بەشداری کۆمەڵێک پێشانگام کرد کە لە ناو عێراق و لە دەرەوەی عێراق فۆتۆکانم با بڵێن ڕۆی بۆ وڵاتان و عرض کرا. ئیتر تا ئێستا شەر بەردەوام. یەکەم فۆتۆ بیرتە فۆتۆی کێت گرت؟ لە کەسا لە شەخسا؟ لە شەخسا بەڵێ، ینی هەر ڕەفیقی خۆم بوو، ئەوە نەبووی تر کامیری تازم کڕی پێکەوە بووین وتی ڕسمێکم بگرە و جوان بوو بەدڵە بۆ ئێستا سەیری ئەو ڕسمە بکەیتەوە خەلەلەکانە دۆزیتەوە. بەتەکیدا چونکە ڕۆژ بە ڕۆژ تۆ پێشەکەوی ڕۆژ بە ڕۆژ، ئەویش چونکە لەناو کامیرە با بڵێن ڕەبتی هەیە بە ئینی تەکنەلۆژیا، ینی ڕۆژ بە ڕۆژ سێرەکەی شتی تازەگەری دێتە بوارەکەوە، ئەم لە ڕووی lighting و لە ڕووی فلتەر و لە ڕووی زیرەکی کامیراکانی ئێستا. ئێستا وەکو پیشەیەک کاری فۆتۆگرافی دەکەی؟ بەڵێ کاری فۆتۆگرافیش دەکەم بەردەوام. باشە لەگەڵ سۆشیال میدیایە، هەڵبەت سۆشیال میدیا ژیانی هەموومانی داگیر کردووە، ئەگەر سیاسەت مەدار بی، ئەگەر هونەرمەند بی، ئەگەر پزیشک بی، لە هەر بوارێکا بی کار و چالاکیەکان لەوێ بڵاوکرێنەوە. تا چەند تۆ چالاکیەکانت لەوێ بڵاوکەیتەوە یا هەوڵەداوە ڤیدیۆی خۆت بکەی؟ هەندێک جار بۆ نمونە ژەنیارەکان هونەرمەندەکان ئەبینین بە چەند شێوازێکی جیاواز ڤیدیۆ خۆیان دەکەن دوایی لەیەکیان، بۆ نمونە تۆ ڤیدیۆیەکە بە سازەکە و ڤیدیۆکە بە قانونەکە، تا چەند لەگەڵ سۆشیال میدیا و جۆگر و هەوادارەکانت ئەو contact ە هەیە؟ بەڵێ لەو جۆرە ڤیدیۆیانشم کردووە من بینی قانون و ساز با بڵێین لەو جۆرە ڤیدیۆیانم کردووە بڵاوم کردوەوە و زۆر زۆر شتێکی باشە لەم ڕۆژەیە سۆشیال میدیا، لەبەرەوەی تۆ بە کۆمەڵێک خەڵکی هونەرمەند و کۆمەڵێک کەسانی زۆر زۆر ئاستی بەرز سێرەکەی ینی ئەو گەێنێ بە یەک، بەڵام وەکو بڵێ بەکاری دێنم زۆر زۆریش بەکاری دێنم و ڤیددیوکانم بینەری باشت هەیە لەوێ؟ بەڵێ زۆر باشە لێەوە باشتر ئەگەی بە گۆگرەکانت. زیاتر لەگەڵ کێیا کارت کردووە وەکو هونەرمەند، یان حەزەکەی لەگەڵ کێیا ئیش بکەیت، لەگەڵ کێیا زۆر مرتاح بووی؟ من بە تەئکید هەر کەسێک ئەوانەی کە کار زیاتر ڕەنگە هەموومان من ئێستا بلێم پرسی لەگەڵ یەک دنیا هونەرمەند و کەسایەتی پرۆگرام کردووە نا، بەڵام یەکێکیان زیاترە بەس من ناو ناڵێم. ئێمە وەکو مۆسیقا زیاتر من لەگەڵ مامۆستا عومەر ئەویش ژەنیاری و ئامێری عودە. مەبەستم گۆرانی بێژ بوو ئەگەر کارێکت بۆ ئەنجام دابێ. ئێمە لەگەڵ گۆرانی بێژا من زۆر تەعامل و بەرکەوتم نەبوو. نیتە؟ نا. هیچ کارێکت بۆ هونەرمەندێک نەکردووە؟ کردوومە، ینی وەکو کارێکی زۆر باشمان کرد بۆ بەڕێز هەڤاڵ خانەقینی لەگەڵ مامۆستا ئالان کامیل بە شێوازی تراکات و شەش track ئەومان بۆ کرد، کارێکی جوان بوو لەگەڵ کۆمەڵێک وەکو کۆنسێرت لەگەڵ خوالی خۆش و مامۆستا سابیر کوردستانی لەگەڵ کۆمەڵێک لەو بەڕێزانە کە لەگەڵ لە تیپی مۆسیقای کەرکوک بەشدار بووینە لە فیستیڤاڵ و ئاهەنگەکان. دروستە. بەڵێ. کەسێکی زۆر تایبەت هەیە حەزکەی لە داهاتووە کاری لەگەڵ کەی؟ وڵای هەر کەسێک ئەوانی کە خزمەت بە هونەری کوردیەکەن مای خۆشحاڵیەکە لەگەڵیانە کارکەی بە تاکید. هەر بژیت، کارەکەت زۆر جوانە، هەڵبەت پرۆگرام، گۆرانی، کۆنسێرت، هەر بابەتێک کە هونەر بێت و پێویستی بە بەسیترین و بچووکترین ئالەت هەبێ، بەبێ میوزیک بەبێ ژەنیار کارێکی ناتەواوە. ئێمە لە پرۆگرامە پێویستمان بە ژەنیارە، لە گۆرانیە هونەرمەند، لە درامایە، لە شعرا شاعیر، پێویستمان بەوەیە کە خەتێکی میوزیکیمان هەبێت. کارێکی زۆر جوانە، یەکێکە لە کارە جوانە پیرۆزە هونەرەکان. من زۆر زۆر دڵخۆش بووم کاک دیار ئەم پرۆگرام لەگەڵ جەنابت کرد. هەمیشە ئەڵێم کاتی پرۆگرامەکەم سنووردارە، ڕەنگە من یەکەم جار بەرکەوتنم لەگەڵ هونەرمەندێک هەبێت. زیاتر contact دروستکەین لە داهاتوە پرۆگرامی زۆر جوانتر و جیاوازترەکەین هەڵبەت پرۆگرامەکەم کۆتایی پێیەت ئەگەر پامێکت هەبێت قسەی دواییت هەبێت و پێشمان بڵێ دوایین بەرهەمت چی بوو یان کاری نوێت چی دەبێت؟ بەڵێ زۆر زۆر سپاس. دوایین بەرهەم کلیپی وێزگەکان بوو کە بڵاوم کردەوە با بڵین دوسێ مانگێک پێش ئێستا کاردانەوەیەکی باشی هەبوو و لە داهاتووە هەوڵم داوە ئەلبوومێک بەس مۆسیقای کوردی تازە بکەینەوە ئەوش لەوەیە بۆ کۆتایی ئەمساڵ بڵاو بێتەوە. ئومێد دەکەم یەکێک بێت لە کارە زۆر جوان و پڕبینەرەکان. دووبارە دڵخۆش بووم هەڵبەت بە پارچە میوزیکێکی کاک دیار کۆتایی بە پرۆگرامەکە ئەهێنم دڵخۆش بووم کە ئەم پرۆگرامم لەگەڵ کاک دیار کرد و پێشکەش بە ئێوە کرد سوپاستانەکەم کە تا ئێستا بینەری پرۆگرامی لەگەڵ پەیمان بوون هەڵبەت ئەزانن و هەمیشە ئەیڵێمەوە ئەم پرۆگرامە هەر جارە و لە شارێک دەبێت. هەر جارە و لەگەڵ هونەرمەند و کەسایەتیەک دەبێت من پێم خۆشە لێرەوە بۆ یەکەم جار ئەم قسەیە بکەم ئێوە ئیتر دەتوان پێشنیار بۆ من بکەن لە ڕێگەی comment ەوە بۆم بنووسن حەز دەکەم پرۆگرامی داهاتوو میوانداری کێ و چ هونەرمەندێ بکەین و لە چ شارێک بین تا پرۆگرامێکی تر یەمەوە خزمەتی ئێوە لە شارێکی تر لە شارۆچکەیەکی تر لەگەڵ هونەرمەند و کەسایەتیەکی تر من بەخێر و ماڵی هەموو لایەکتان ئاوەدان بێت.